یەکەمین ماڵ کە زەکاتی ئەکەوێتە سەر ئاڵتونە لەگەڵ زیو با بڵێین لە 19 مسقاڵ و نیو تەقریبەن ئاڵتون زەکاتی ئەکەوێتە سەر ئەگەر بێت و عەیاری 21 بێ، ئەگەر 18 بێ لە بیستی ڕێک یا لە 20 و نیو زەکاتی ئەکەوێتە سەر ئەبێ بیدەی. ئیتر بیکەی بە خۆتەوە یاخود نەیکەی بە خۆتەوە داد نابێ یاخود داد نەنابێ هەت بێ و ساڵی بەسەرا چووبێ بێ زەکاتەکەی بدەی کە نزیکی 85 غرامەکە ئەگەر بە دیناری ئەوسای ئاڵتون حسابی کەی 20 دینارەکە ئەبێ زەکاتەکەی بدەی. زەکاتەکە تشی چەنە؟ لەو 20 مسقاڵە نیو مسقاڵە. یەعنی یەک لەسەر چلی لەو 20 مسقاڵە نیو مسقاڵ. رسول اللە صلی اللە علیە وسلم وەکو لە صحیح مسلمە هاتووە ئافرەتێک یە بۆ لای کچێکی لەگەڵایە بازنگێکی ئەستوور لە قۆڵیایەتی لە مەچەکیایەتی بازنگێکی ئەستوور. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ زەکاتی ئەو ماڵەت داوە؟ لە ڕیوایەتی ترا هاتووە دوو بازنگ لە هەردوو دەسیایەتی. ئەفەرمێ ئافرەتەکە نەخێر ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەبەرئەوەی ئەیکا بە خۆیەوە. ئەفەرمێ حەزەکەی لە قیامەتا تەوقێکی ئاگر بێ لە دەسیا یا لە گەردنیا؟ فەرمێ نەخێر ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دایەکەنێ و ئەڵێەوە هەر هەموویم کرد بە خێر. ئافرەتی ئەوسا وا بوون. ئەوە هەر هەموویم کرد بە خێر نەک زەکاتەکەی دەرەکەم هەمووی بۆ اللە و بۆ رسول اللە صلی اللە علیە وسلم هیچیم ناوێ. کەواتە ئەوەی کە ئاڵتونی هەیە و گەشتووەتە ئەو حەدە با ئاگاداری ئەو فەرموودەیە بێ. ئەو فەرموودەی کە ئەفەرمێ لیس فی الحلی زکاة حدیث ضعیف حەدیثێکی ضعیفە صحیح نییە. ئەوەی ئەفەرمێ هەر ئاڵتونێ بیکەی بە خۆتەوە زەکاتی نادەی ئەوە حەدیثێکی ضعیفە صحیح نییە. وە شافعی خۆی ئەفەرمێ، اذا صح الحدیث قلت به، ئەم حەدیثە ئەفەرمێ گەر صحیح بێ من ئەیڵێم تەواو کێشەم نیە، بەڵام حەدیثەکە چیە؟ ضعیفە، یەعنی مەفهومی قسەکەی، واذا لم یصح لم اقل به، گەر صحیح نەبێ پێی ناڵێم تەواو. بۆیە مەیدەنە پاڵ شافعی بڵێن وتوێتی تۆ ئاڵتون کردت بە خۆتەوە زەکاتی ناکەوێ نەخێر ئەیکەوێ بیشکێ بە خۆتەوە مادام گەشتۆتە حەدی زەکات و لە 20 مسقاڵەکە زیاترە. ئەبێ ئیلا بیدەی. ئەتوانی لە پارەکەی بیدەی، نیو مسقاڵەکە بە پارە بخەمڵێنی و بیدەی. ئەشتوانی لە ئاڵتونەکە خۆی بیدەی. نیو مسقاڵی لێ دەرکەیت و تەواو. ئیتر لەوانەیە مستی لێ نیو مسقاڵ بێ، لەوانەیە جووتێک وارە نیو مسقاڵ بێ، بیدە تەواوە لەسەرێک هەیە. دواییش بە کێی بدەی باسی ئەکەین لە ئاخیرەوە. بۆیە ئەمە حەدی زەکاتی ئاڵتونە.